باو بەشی بەڕێوەبەرێتی گشتی ڕۆشنبیری هونەری سلێمانی بەشی هونەری شانۆ لە یادی ڕۆژی جیهانی شانۆدا خوێندکارانی پێی مانگای هونەرە جوانەکانی سلێمانی بەشی شانۆ شانۆی ماراسادیان لە هۆڵی ڕۆشنبیری نمایش کرد. بۆ قسەکردن لەبارەی نمایشکردنی ئەم بەرهەمە شانۆییە میوانداری سەنا تەهامان کردووە کە وەک ئەکتەر بەشداری لە شانۆیی ماراسادا کردووە. خاتون بەخێر بێ. سەرەتا مێ ڕۆژی جیهانی شانۆ لە تۆ خوێندکارەکانی هاوڕێت و مامۆستایانی ئەزیزی پەیمانگا و سەرجەو شانۆکاران لە سلێمانی و هەرێمی کوردستان و جیهانیش پیرۆز بکەم. ڕۆژی جیهانی شانۆ لە هەموو شانۆکاران پیرۆز بکەم. بە هیوان بێتە دەرفەت بۆ داهێنانی زیاتر، کار و چالاکی زیاتر. سەرامێ لە سەرەتا پرسیار بکەم، وەکو ئەکتەر تۆ بەشداری لەم شانۆییە کردووە، هەڵبەت ئەم شانۆییە وەکو ئەتروحەوا بوو لە پەیمانگەی هونەرە جوانەکان و دواتر لە یادی بڵێ ئێمە وەکو کارنامەی دەرچوون کردمان بۆ قۆناغی پێنجەم. هەم نواندن و هەم دەرهێنانیش، و دواتر ئیشەکە بەلایەنەوە باش بوو و خەڵک ژێردرایەوە بۆ 27 و فستیڤاڵی شانۆ. بڵێ. و دواتریش لەلایەن وەزارەتی ڕۆشنبیریەوە ئیشەکە پەری پێدراوە و زیاتر بابڵین هاوکاری کراوین و نمایشەکەی دوێنەمان بینی کە و ئەمڕۆش ساعت 4 نمایشمان. بڵێ بڵێ. من خۆم دوێنێ لە نمایشەکە بووم، دەستان خۆش بێت، سەرکەوتوو بن. خۆزگە کاچی دەرهێنەریش لێرە ئەبوو بۆی چەند پرسیاریشم لەو بکردایە وەکو لایانی دەرهێنان. هەڵبەت دەوێت بێت زیاتر پرسیار لە بواری نواندنا بکەم. بەڵام مەبەستمە بڵێم دەقی شانۆی ماراسادی یەکێکە لەو دەقانەی کە کارکردن تیایە ئاڵۆزە، یەکێکە لە دەقە قورسەکان. بعدی سیاسی و فەلسەفی و سایکۆلۆژی لە پشت سەرجەم کارەکتەرەکانەوەیە. قورز نییە بۆ ئێوەی خوێندکارانی پەیمانگا کە ئەو دەقەتان هەڵبژاردووە، هەرچەندە من دەستخۆشیتان دیەکەم بەڕاستی، ئەمە خۆی لە خۆیان جورئەتێک کە ئێوە توانی وتانە یعنی بە شێوەیەکی جوان نواندن بکەن، چێ لە ڕووی دەرهێنان، چێ لە ڕووی نواندنەوە وەکو قۆناغی پێنجیش جێی ستایشەکە ئێوە وەکو خوێندکار ئەو دەقەتان هەڵبژاردووە. وەکو قورسی زۆر زۆر قورس بوو، دەقێکی ئاڵۆزە، زۆر زۆر ئاڵۆزە. یعنی ئەگەر بتەوێت لە ماراسات تێبگەی ئەبێ تەنیا یەک مانگدانیشی دەقەکە بخوێنیتەوە و ریسێرچ بکەی تا بتوانی لێی تێبگەی و لەو ناژگەی بە ئەنجامی ئەوەی کە بەتەواوەتی تێبگەی. و ئێمە وەکو خۆمان باڵێن 150 تێگەیشتووین لە کارەکتەر و لە ئاڵۆزی دەقەکە، بەڵام سەرەڕای ئەو هەموو هەوڵەش کە کاتێکی زۆر زۆر کەممان لەبەردەستا بووە توانی مام بگین بە ئەنجامێکی کورت و بخود بتوانی نمایشێکی زۆر جوان پێشکەش بکەین. بەڵام بە نسبەت ئەکتەرەکانی ترەوە، بە نسبەت قۆناغەکانی تر زۆر بۆیان قورس بوو. ئێستا با بڵێم بۆ قۆناغی 4 و 5ەکان تۆزێک باشتر بوو، بەڵام بۆ 2-3ەکان تەنانەت زۆر زۆر هیلاک بوون. یعنی نەیان ئەتوانی ئیسراحەت وەربگرن، ڕێستیان کەمتر بوو، زیاتر دەرهێنەر لەگەڵ ئەوانە بە جیا ئیشی ئەکر هەتا بتوانێ لەو ماوەیە کەمەیە و نمایشێکی جوان پێشکەش بکەین. سەرە من ئەمێ پرسیاری ئەوە لێ بکەم، کاتێک دەرهێنەر پێویتی دەقێکی وان بە دەستەوەی ماراسات، پەرچەکردارت چی بوو؟ ڕەتفع لە چی بوو؟ بێدوو دڵی یەکسەر وتم باش نەمود ڕۆڵەکەم چییە. بەڵام زانیشت دەقێکی ئاڵۆزە و دەقێکە کە ئەبێ کاری تیا بکەی، ئەبێ کارەکتەرەکەی خۆت چەندین ئەبعادی هەیە. یعنی تەنانەت کۆمبارز لە شانۆی ماراسادا ئەبعادی خۆی هەیە، چ جای ئەوانەی کە ڕۆڵی سەرەکیان هەیە. وەکو نواندن بۆ ئێمە بەستم ڕاستەکەی پیتەر ڤایس خۆی ئاماژی بەوە یاوە کە کۆمبارسەکانی ڕۆڵی بتوڵیان هەیە جاوەرە بگا بە ماراسات. ئیتر جای ئەوانەی ڕۆڵی سەرەکیان هەیە بزەبد. یعنی ئەوانەی کۆمبارسەکان باڵێن کۆمبارسی تیان، ئەوانەی گۆرانی بەژ و شێتەکانی ناو بیمارستانەکە دەرەکەون، ماراسات کەمتر دەرەکەون، بەڵام دەرکەوتنیان قورسە. و با بڵێن دەرهێنەرەکە کاتێک پێوتم بۆم ئیشە بێدوو دڵی پێم وتووە بەڵێ، و پێشتریش یەک جار لەلایەن خوێندکارانی مەحەدەوە ئەم ئیشەم بینیوەکە بۆ مەشهەدی کۆتایی ساڵ کردوویانە. و با بڵێن تەقریبەن نیو سەعاتێکی ئیشەکەم بینیوە، هەموویم نەبینیەوە، پێی سەرسام بووم، جار خۆم ئیشی تیا بکەم. خۆت ئیشی تیا بکەی وەکو زۆر زۆر قورسە. و بەڵام خۆشبەختانە ئیشێکی جوان دەرەچێ، هەر شتێکی تیا بکەی. با بڵێن هەتا ئیشی تیا بکەی تۆ بیرۆکۆ فکری باشتر و جوانترە بۆیەت بۆ ئەوەی کە لە ئیشەکەیە جێگەی بکەیتەوە. من دوێنێ کە سیری نمایشەکەم کرد
وكنواندن پانتای سر شانوتان تواو پر کرد بوا حتی لروی ریت میشوا که امجی دست خوشیه وقت پیشتر اماجم پیا که دقی مارا صدقی چی آوازه دقی چی پرسا بلام اوش جور اتا یعنی من دوینه سیرم کرد ریتم زور باش بو ادا زور باش بو زور درست پس تی بینی در هنر چی بو لروجانی پروفایا بو اوما بسا در هنر هیچ لروجه که پی ناوتین ایو باشن دستان خوش به دایما ایود حولی زیادر بن هشتا خرابن حتی روشی جنرال پروفش ایود نه هشتا نمایشه که نگیشتو باوی کمن امه دوینه که نمایش من کرد پیوتین و تی من همون روشه کن لی ایو رازی بوم و حتی ام روش بگریتو یعنی تنیا حولی یا بو اوی که ام زیادر حول بین چکا هنی که تیه اگر پی بلای مثلا باش بی لواچه توزه کسارد بیتا و یعنی شتیک حولی کم تر با بلام در هنر زور زور لیمان رازی بو یعنی وکو اوی که چونه تا کارکتر و وکو اوی که اوی اوی ستویتی کردو مانا و قطیش تیبینی نه او با اکتر اکان زور زور با کمی خو من نواندن من کردو شتیک من بو کردو با دلی بو اکسر دوائی پیمانگا بلا اگر جاریش که دوالی پریتو مغرسد برشداری که اپید چه کارکتری حالا بجاری؟ هر همان کارکتر یا خود کارکتریش که حالا بجاری؟ نه کارکتری که خوام زور خوشه اوی خود تواو زور زور خوشه سانه خان من دو پرسیار لیه کم بله چند ماوتان هبو با پروفا؟ چکو وقت پیشتر دو سیزار باس من کرد مارسا دقیشی قرصا و آلوزا و بشویشی گشتی دقیشی شانوی کاتی زوری با پروفا کردن بلا هم لپی بانگا ماوکا کم هم لبر اطروحا و لبر کاتی تاقی کردن وکان و چند روشتان هبو با پروفا؟ با اطروحا تقریبا مانگی کنی و من هبو مانگی کنی حتی گشتین بن مش مانگی که حتی یکم اطروحا دست بیا که اما دانک پیش اخیر بین با گشتین به مانگی کنی و بله بو ام ایشی فستیوالا کش تقریبا 20-22 روش من هبو بله ماوی که زور زور کم بو ولم اما لروش که 10 ساعت 12 ساعت شرطان لگل که تاکر 12 ساعت پروه مانه کرد بله اره والله خاتو سناخ خوندکاری پینجی نواندنی پیمانگای هنر جوانکان بشی شانو سلیمانی بله سپاس بو ام درفتا سپاس بو تر سرکوتو بی به هیوای کارو دهنانی زیادر انشاءالله زور زور سپاس بو ایوش بخیر بیم سپاس ممنون